ئەگەر خەوت ڕێک بێ هەوکردن سیستمی هەورکردن لە لەشتایە ڕێکە واتا لەشت هەوکردنی کەمە بێتەوە هەوکردنت کەمە بێتەوە و لەگەڵیایە لەگەڵیایە بەرگری لەشت باشە بێ خانە بەرگریەکانت بەهێزە بن ئەتۆ سەیری کە سەیری کە بەڕێزە سەیری ئەم هەموو نیعمەتەیە کە لە خەوایە سەیری ئەم هەموو نیعمەتەیە کە لە خەوایە. سیستمی بەرگریت باشە بێ، خانەکانی بەرگریت بەهێزە بێ، هۆرمۆناتی هەرسیت باشە بێ، هۆرمۆناتی تێربوون و برسیبوون و هۆرمۆنی گەشە بۆ باڵا، هۆرمۆنی ئەنسۆلین و بەر هۆرمۆنی هۆرمۆنەکاتی هۆرمۆنەکانی هەرس و و لەگەڵیشیایە glymphatic system واتە زیندە چالاکیەکان پاککردنەوەت لە زیندە چالاکیەکان، پاککردنەوەی لەشت لە زیادەڕەویەکان، هەر هەمووی ئەمە بەڕاستی ڕۆڵێکی باشی خەوە.